چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی ئەی هاوار چەند حوسنی. زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. ئەیا. وردیلەیە و زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە و وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. هەماکییە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکان، چۆنن؟ باشی. باشن؟ باشی. هیوادارم هەمووتان باش بن. من زۆر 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 دڵخۆشم. ئەزانن بۆچی؟ بۆچی؟ لەبەرئەوەی ئەمڕۆ هاتوومەتە گوندێکی جوانی کوردستان. وەکو هەموو جارێ زیتەڵە ئەچێ بۆ سەردانی گوندەکانی کوردستان. ئەدی پێم بڵێن ئەمڕۆ ئێمە لە کوێین؟ قشڵاخ. قشڵاخ سەر بە قەزای کوێیە؟ چوارتا. چوارتا سەر بە پارێزگای کوێیە؟ سلێمانی. یەک چەپڵەی قایم بۆ خۆتە. مناڵەکان. بەڵێ. ئەمڕۆ پێتان خۆش بوو من هاتوومەتە گوندەکەی ئێوە؟ بەڵێ. ئافەرین. کەواتە ئەبێ ئەمڕۆ هەمووتان شتم پێشکەش بکەن، ئەبێ باسی گوندەکەی خۆتانم بۆ بکەن، باسی خۆشتانم بۆ بکەن. باشە؟ بەڵێ. ئامادەن؟ بەڵێ. ئامێز و مێد؟ بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ باش. ئەی یاخوا هەر باش بی. ئامێز؟ بەڵێ. ئەو تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ دەچم بۆ سێ. ئەی ئافەرین، هەر بژی. زۆر زۆرم پێ خۆشە ئاوا هەوڵێی. ئامێز؟ بەڵێ. لە وانەکانتانا لە چیان زۆر باشی؟ لە وانەی بیرکاریا باشی؟ بەڵێ. باشە ئامێز. بەڵێ. سێ مانگا لەگەڵ چوار مانگا ئەکاتە چەند مانگا؟ حەو. ئافەرین، یەک چەپڵەی قایم بۆ ئامێز گیان. هەر بژی، دەست خۆش ئامێز گیان. کامۆ؟ بەڵێ. چۆنی؟ باشی. ئەحواڵت چۆنە؟ باشم. کاکە کامۆ؟ بەڵێ. ئەو تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی چوار. لە پۆلی چوار. ئافەرین، زۆر زۆر باشە. کامۆ؟ بەڵێ. باشە گوندەکەی ئێوە ئاژەڵدارییەکەن؟ بەڵێ. باشە چ ئاژەڵێک بەخێوەکەن؟ مانگا. مانگا. کامۆ؟ بەڵێ. ئەدی پێم بڵێ مانگا سوودی چی و چییە؟ شیرەکەی. ئێ هەروەها گۆشتەکەشی وایە؟ بەڵێ. ئافەرین، یەک چەپڵەی قایم بۆ کامۆ. ئەنەس چۆنی؟ باشی؟ ئەنەس لە پۆلی چەنی؟ سێ. سێ؟ ئەی ئافەرین، هەر بژی. منیش یەک دنیا هاوڕێم هەیە وەکو تۆ لە پۆلی سێن. ئەزانی قوتابخانە زۆر خۆشە؟ وایە؟ بەڵێ. ئەنەس گۆرانی ئەزانی؟ وایە. ئادی گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. بەس مەتەڵ ئەزانم. مەتەڵ؟ بەڵێ. ئافەرین، ئادی مەتەڵێکم پێ بڵێ. دەی هاوڕێیان ئێوەش گوێ بگرن بزانین مەتەڵەکەی ئەنەس چییە. ئەوە چییە چی نییە پێی نییە و هەڵەپەڕێ. چییە؟ ئەوە چییە پێی نییە و هەڵەپەڕێ. پێی نییە و هەڵەپەڕێ؟ مەیموونە؟ نا. پشیلەیە. نا. تایەیە؟ نا. هەورە؟ نا. ئەی چییە؟ ئەدی ئەو ڕێنی وازانن؟ بەڵێ. ئەدی چییە؟ تۆپ. تۆپ. ئەی ئافەرین وایە هەر تۆپ واگە تپ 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 وایە نەس؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ نەس گیان. هەر بژی. ئەریاس. بەڵێ. چۆنی؟ باشی. باشی؟ بەڵێ. ئەریاس. بەڵێ. لە پۆلی چەنی؟ شەش. لە پۆلی شەش. ئافەرین زۆر زۆر باشە. ئاریاس. بەڵێ. باشە گوندەکەی ئێوە قوتابخانەی تیایە؟ بەڵێ. تا پۆلی چەند؟ شەش. تا پۆلی شەش؟ بەڵێ. ئێ باشە ئەگەر دەرچی بۆ پۆلی حەوت واز لە قوتابخانەیەنی؟ نەخێر. ئەی چیەکەن؟ ئەچین بۆ واژە. بۆ کوێ؟ واژە. واژە بە چی ئەچن؟ بە سەیارە. بە سەیارە. بە پیکا بەچن؟ بەڵێ. ئەی باشە ئەبێ مناڵ کە چوو بۆ قوتابخانە بە پیکا بۆ شتانە بچێتە دوا و ئاوا خۆی بەرز کاتەوە؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی ئەکەویت. لەبەرئەوەی ئەکەویت تووشی ڕووداوە بی وایە؟ بەڵێ. یەک چەپڵەی قایم بۆ ئاریاس گیان. سروشت. بەڵێ. چۆنی؟ باشی. ئەحواڵت چۆنە؟ باشم. سروشت. بەڵێ. و تۆ لە پۆلی چەنی؟ دوو. لە پۆلی دوو. ئەی پار لە پۆلی چەند بووی؟ یەک. ئافەرین سروشت. بەڵێ. ئۆ تۆ سەیری ماوەی مناڵانی کورساتەکەی؟ بەڵێ. سەیری بەرنامەکانی ئێماکەی؟ بەڵێ. ئەی بەرنامەکانی تەواری هاوڕێمە بینیوە؟ بەڵێ. خۆشە؟ ئا. سوودت لێ بینیوە؟ بەڵێ. باشە مناڵ گرنگە سەیری ئایپاد و مۆبایل بکا یان سەیری ماوەی مناڵان کا؟ ماوەی مناڵان. ئافەرین هەر بژی سروشت گیان ئافەرین. سروشت بەڵێ. ئەی شتێکم پێشکەش ناکەی؟ بە. گۆرانی ئەزانی؟ بەڵێ. ئادی گۆرانیەکم بۆ بڵێ. سمۆرێک هاوڕێمە ناو پۆلی ژەپێمە زۆر وریایە و بچووکە خنجیلە و ئێسک سووکە پێمان دەڵێ وریا بن لە لە دەرسا زۆر ئازا بن. هەر جارە و بە بابەتێ جوان فێرمان دەکا پیتێک بە لاشە چەند بچووکە هێندە کارا و پاچووکە. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ سروشتیان. ئەژی بەڵێ. چۆنی؟ باشی. ئەحواڵت چۆنە؟ خۆش یاخوا. ئەژی لە پۆلی چەنی؟ شەش. شەش. ئێ ئەژی؟ بەڵێ. تۆ ئاریاس بەیەکەوە خوێنن؟ بەڵێ. لە یەک پۆلن؟ بەڵێ. ئێ ئەژی ئەوە ئێوە لێرە دار و شتە بڕنەوە بۆ خۆ گەرم کردنەوە؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی ژینگەکەمان ناشرین ئەبێ. ئافەرین! ئەگەر دار ببڕینەوە ژینگەکەمان ناشرین ئەبێ، هەوای پاکمان نامێنێ، دواتر ئەم ناوە وەکوو بیابانی لێیە، وایە؟ بەڵێ. وایە؟ بەڵێ. یەک چەپڵەی قایم بۆ ژی گیان. هەر بژی. ساریا گیان چۆنی؟ باشم. باشی؟ باشم. ساریا؟ بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ پۆلی پێنج. پۆلی پێنج ئافەرین هەر بژی. ساریا؟ بەڵێ. باشە ئێوە لە پشووی هاوینا خۆتان بە چیەوە سەرقاڵ ئەکەن؟ بە یاریەوە. یاری؟ چ یاریەک زۆر ئەکەن؟ چاوشارکی ئەکەن؟ بەڵێ. بەڕاستە؟ ئێ منیش ڕۆژێک بێم لێرە چاوشارکێ بکەین؟ بەڵێ. ئێ باشە ساریا پێم بڵێ تۆ لە قوتابخانە هۆنراوە شتی وا فێر بووی؟ نەوەڵا. نازانی؟ ئەدی بە دەنگی بەرز بڵێ. زیتەڵە بەخێر بێی بۆ گوندی قشڵاخ. زیتەڵە بەخێر بێ بۆ گوندی قشڵاخ. زۆر سوپاس ساریە گیان یەک چەپڵەی قایمی بۆ لێبە. هێڤی؟ بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. باشی؟ ئەرەڵا. هێڤی لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ؟ ئەی ئافەرین هێڤی. باشە لە گوندەکەی ئێوە ئاژەڵی کێوی لێیە؟ بەڵێ. وەکو چی و چی؟ ڕێوی. ڕێوی لێیە؟ چەقەڵۆشتان. ئەی چەقەڵیشی لێیە؟ ئەرەڵا. ئەی سمۆرەی لێیە سمۆرەی دارەوان؟ سمۆرەی لێرە؟ ئەرەڵا. تخوا بەڕاستە؟ زۆری لێیە؟ کەمێک. کەمێک؟ ئەی باشە ئێمە ئەبێ ڕاوی ئەو شتانە بکەین و بیانگرین؟ نا. بۆچی؟ لەبەرئەوەی. سروشتەکەمان لەبەر تێکەچێ. ژینگەکەمان پیس دەبێت. وایە؟ ئەی باشە ئەگەر بەچکەیە سمۆرە بگری بیری دایکێکە؟ بەڵێ. ئێ وایە ئێمە چۆن بیری دایکمانەکەین بیری باوکمانەکەین بیری خوشک و براکانمانەکەین ئەوانیش وان وایە؟ وایە. لەبەرئەوە نابێ ئێمە ئاژەڵە کێویەکان بگرین و بڵێین ماڵیانەکەین بۆ جوانی با لە ماڵەوە هەمان بن وایە؟ وایە. یەک چەپڵەی قایم بۆ هێڤی گیان. شەوگار. بەڵێ. چۆنی؟ باشی. باشی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم. شەوگار گیان. بەڵێ. لە پۆلی چەنی؟ دەرچووم بۆ چوار. دەرچووی بۆ چوار؟ بەڵێ. ئەی ئافەرین، من دڵنیام شەوگار لە داهاتووا بێ بە کەسێکی زۆر باش بۆ وڵاتەکەی کە خوێندنی تەواو کرد، وایە؟ وایە. تۆ حەزەکەی کە گەورە بووی ببی بە چی؟ دکتۆر. دکتۆر! دکتۆری چی؟ دکتۆری دکتۆر. قوڕگ و لوت و گوێ، وایە؟ دان دان. دان دان. ئێ باشە لە گوندەکەی ئێوە نەخۆشخانەی تیایە؟ نەوەڵا. ئەی گەر خوا نەخواستە مناڵێ نەخۆش کەوێ ئەچێ بۆ کوێ؟ ئەچین بۆ قەلاچوالان. قەلاچوالان؟ بەڵێ. ئێ باشە ئەگەر تۆ گەورە بوویت و بووی بە دکتۆر حەزەکەی بێی لە کوێ خزمەتی مناڵان کەی؟ لێرە. لێرە؟ بەڵێ. لە گوندەکەی خۆتان؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی شەوگار گیان تەمەن درێژ بی ئیشەڵا لە داهاتوو ئەبی بە پزیشکێکی زۆر زۆر باش و لێهاتوو باشە؟ باش. شەوگار. بەڵێ. ئەی چیم پێشکەشەکەی؟ ئا گۆرانی. ئادەی دەی شەوگار خۆر وا بەیانە سەر لە نوێ دەزانم کە خۆر هەڵدێ بەیانیت باش خۆری گەش وەرە بتگرمە باوەش پەنجەرەکەم واڵا تیشکی جوانی توی تیایە هەرچەنە لە ئاسمانی تۆ ڕووناکی ماڵمانی هاوڕێیەتی من و تۆ پڕە لە تیشک و ئاسۆ. ئەی ئافەرین شەوگار گیان هەر بژی یەک چەپڵەی قایمی بۆ لێبەر. ئارش. بەڵێ. چۆنی؟ باشی. باشی؟ حواڵێ. ئارش گیان. بەڵێ. ئەو تۆ لە پۆلی چەنی؟ دەرچووم بۆ پێنج. دەرەچی بۆ پێنج. بەڵێ. ئەی ئافەرین هەر بژی. ئارش. بەڵێ. باشە گوندەکەی ئێوە داری بەردار چ دارێکی زۆر تیایە؟ داری بەڕوار. بەڕوو؟ بەڵێ. چیتر؟ داری. ئەی ئەنجیر و هەرمێ و ترێ و شتی تیا نییە؟ داری توو. توو؟ ئێ باشە بەڕووەکە سوودی هەیە؟ بەڵێ. ئەیکەن بە چی؟ ئەی برژێنی. ئەی برژێن نۆی خۆت؟ بەڵێ. شتێکی زۆر خۆشە وایە؟ وایە. ئافەرین. باشە پێم بڵێ تۆ لەگەڵ پاک و خاوێنییا چۆنی؟ ئەگەر شتێکت بینی لەم ناوە کۆیەکەی تۆ فڕێ بەی؟ بەڵێ. بۆچی؟ چون لەبەرەوە ژینگەکەمان پیس نەبێ. ئافەرین تۆ ژینگەو خۆشەوێ؟ بەڵێ. هەر بژی یەک چەپڵەی قایم بۆ ئارش گیان. لانا. بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ باشم. هەر بژی لانە گیان. لانا. بەڵێ. لە پۆلی چەنی؟ وەڵا دەرچووم بۆ چوار. دەرچووی بۆ چوار؟ بەڵێ. ئێ لانا. بەڵێ. تۆ پێو خۆش بوو هاتم بۆ گوندەکەی ئێوە؟ بەڵێ. ئێ ئێ باشە پێم بڵێ ئێ لەو بڕوایە بووی ڕۆژێک بێم بۆ ئێرەش؟ بەڵێ. بەڕاست؟ بەڵێ. ئێ ئا هاوڕێکانم دڵیان پاکە ئەزانن زیتەڵا ئەچێ بۆ هەموو گوندێک و سەردانی هەموویان ئەکا وایە؟ وایە. لانە گیان؟ بەڵێ. ئێ گۆرانیەکم بۆ ڵێی؟ ئێ وەڵا مەتەڵم. مەتەڵ؟ ئادەی تۆش مەتەڵێکم پێ بڵێ. مارێکە لە دوو کونە سەری دەرێنێ. وی مارێ لە دوو کون؟ بەڵێ. لوتە؟ نا. چاوە؟ نەخێر. هەورە؟ نەخێر. ئەشکەوتە؟ نەخێر. ئەدی مناڵەکان یەکێ پێم بڵێتەوە خێرا. دووخێن. چییە؟ دووخێن. دووخێن؟ دووخێنی شڕواڵ. ئا بەنە خوێن وایە؟ ئەی ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەر. هەر بژی لانە گیان دەست خۆش. هەریاد. بەڵێ. چۆنی؟ باشی. باشی؟ باش. ئافەرین هەریاد گیان هەریاد. بەڵێ. تۆ لە قوتابخانەی؟ نا. لە قوتابخانە نیت؟ نا. ئەمساڵ بێتەوە چیتە قوتابخانە وایە؟ ئافەرین هەریاد. ئەو بۆ جلی کوردی و لەبەر کردووە حەزت لە جلی کوردیە؟ زۆر جوانە زۆریشی لێ ئەزانی هەریاد حەزەکەی وەکو هاوڕێکان زوو بچیتە قوتابخانە؟ ئێ کەواتە ئەبێ بە قسەی دایە و بابە بکەی ئەبێ شەوان زوو بخەوی باشە؟ ئەبێ بەیانیانیش زوو هەستی ئەی تۆ میوە و شتە خۆی میوە؟ چی؟ میوە خۆی میوە؟ چ میوەیەک زۆرە خۆی؟ سێو. ئافەرین ئەبێ مناڵ هەموو میوەیەک بخوا بۆ ئەوەی جسمێکی بەهێزی هەبێ بۆ ئەوەی ماسولکەکانی بەهێز بێ بۆ ئەوەی زووش گەورە بیت و بچیتە قوتابخانە باشە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ وەریان گیان. ئامێز عومەر. بەڵێ. ئامێز چۆنی؟ باشی. باشی؟ ئامێز بەڵێ. تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ یەک. یەک. ئەی ئافەرین. ئامێز چ هاوڕێکە هەیە زۆرە خۆش بوێ؟ بەڕاستە؟ ئەی یاریەکەن بەیەکەوە؟ ئەی مناڵە بێ شەرکا لەگەڵ هاوڕێکانیا؟ ئافەرین مناڵ نابێ شەرکا وایە؟ یەکسەر بڵێ قایم بۆ ئامێز گیان. سارۆ بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ خۆش بێ. سارۆ بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ شەش. شەش؟ بەڵێ. زۆر زۆر باشە. کەواتە ئێوە لە پۆلی شەش چەند قوتابین؟ چوار. چوار؟ بەڵێ. ئا کەواتە هەموو مەکتەبەکەتان مناڵی کەمە وایە؟ بەڵێ. ئێ باشە پێم بڵێ تۆ لە پشووی هاوینە چی ئەکەی؟ یاری لەگەڵ هاوڕێکانم. یاری لەگەڵ هاوڕێکانتا ئەکەی؟ بەڵێ. ئەی پەرتووک و شتی وا ئەخوێنیتەوە کتێب ئەخوێنیتەوە؟ بەڵێ. چیرۆک ئەخوێنیتەوە؟ بەڵێ. باشە منیش ئەمڕۆ گۆڤارێکم بۆ هێناون ناوی گۆڤاری پەپوولەیە کە ڕێکخراوی مناڵپارێز دەریەکا چیرۆکی زۆر خۆشی تیایە بابەتی زۆر خۆشی تیایە ئێوەش ئەتوان بیخوێننەوە و سوودی لێ ببینن باشە سارۆ گیان؟ باشە. سارۆ؟ بەڵێ. گوندەکەی ئێوە کانی و ئاوی لێیە؟ بەڵێ. لێیەتی؟ بەڵێ. ئەی باشە خەڵک ئەبێ ئاوی کانی و کارێزەکان پیس کا؟ نەخێر. بۆچی؟ لەبەرئەوەی ژینگەکەمان پیس دەبێ. لەبەرئەوەی سروشتەکەمان تێگەچێ، ژینگەکەمان پیسە بێ، ئاوەکانمان پیسە بێ، وایە؟ بەڵێ. ئافەرین سارۆ گیان. چەپڵێکی قایمی بۆ لێبەر. سارۆ، ئەی ئەزانی گۆرانیەکیشم بۆ بڵێی؟ بەڵێ. ئادی گۆرانیەکم بۆ بڵێ. قوتابی ژیر، ئێمە قوتابی ژیرین، خاوەنی هۆش و بیرین، شاگردی ڕێ ڕووناکین، وێنەی بەرز و دڵپاکین، خامە و کتێب و دەفتەر، هەر سێ دەخەینە سەر سەر، مامۆستایە ڕابەرمان، فەرمانی لەسەر سەرمان، ئیتر دەبێ بخوێنین، نەزانین لە بن بێین. هەر بژی، یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. محەمەد. بەڵێ. چۆنی؟ باشی. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم. باشی؟ بەڵێ. ئەفەرین کاکە محەمەد. محەمەد. بەڵێ. ئەو تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. من نەزانم تۆ لە پۆلی چەنی؟ دوو. لە پۆلی یەک وایە؟ وایە. ئەمساڵ چووم بۆ ئەمساڵ چووم بۆ دوو. ئەمساڵە چی بۆ دوو؟ ئەی باشە خۆ ئامادە کردووە لە پۆلی دووە زیرەک زیرەک بی؟ بەڵێ. ئافەرین محەمەد. بەڵێ. پێو بڵێ تۆ لە پۆلەکەیا کێ هاوڕێتە؟ بەڵێ. ئامێز وایە؟ لە یەک پۆلن لەگەڵ ئامێزا؟ بەڵێ. ئافەرین باشە هاوکاری یەکتری ئەکەن ئەگەر ئەو ڕۆژێ قەڵەمی پێ نەبێ تۆ قەڵەمی ئەیتێ؟ بەڵێ. ئافەرین کەواتە ئەبێ مناڵان لە قوتابخانەش ئاوا هاوکاری یەکتری بکەن ئەبێ چاویان لە یەکتری بێ ئەگەر ڕۆژێ یەکێک نەهاتەوە هاوڕێکەی هاوکاری بکا لە وانەکانا باشە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ محەمەد گیان. هانا. بەڵێ. چۆنی؟ باشی. باشی؟ باشم. هانا گیان. بەڵێ. و تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی دوو دەرچووم بۆ سێ. لە پۆلی دوو دەرچووی بۆ سێ؟ بەڵێ. ئافەرین. هانا. بەڵێ. باشە تۆ لە ماڵەوە هاوکاری خێزانەکەوەکەی؟ بەڵێ. چیان بۆ کە یادی پێم بڵێ. ئەگەر دایکم بێ قاپەکە هێنا هیلاک بێ منیش ئەچم قاپەکانی بۆ شۆم. قاپەکانی بۆ شۆی؟ بەڵێ. ئافەرین. ئەی باشە پۆشاکەکانی خۆ لە تاکەکەتا بە جوانی قەیەکەیت و ڕێکیانەخەی؟ بەڵێ. ئەی باشە کاڵە سی ئەچی بۆ قوتابخانە؟ بەڵێ. بەتانی و شتەکانی خۆ و چی لێکەی؟ کۆیان ئەکەمەوە. کۆیان ئەکەیتەوە؟ بەڵێ. بۆچی؟ بۆی. بۆ ئەوەی خێزانەکە و ماندوو نەبن بە دەستەوە وایە؟ بەڵێ. زۆر زۆر باشە هانا گیان بەو هیوایە بکە هەموو مناڵێ چاو لە تۆ کا ئەوا هاوکاری خێزانەکەی بکا باشە؟ باش. ئافەرین هانا گیان. هانا؟ بەڵێ. ئەی تۆ چیم پێشکەش ئەکەی؟ گۆرانی. گۆرانی؟ بەڵێ. ئەی ئافەرین. باشە هانا یەک شتم پێ بڵێ. بەڵێ. ئەو ڕەسمە جوانانە چییە لە تیشێرتەکەتا؟ ئەوە ڕەسمی هەنگ و کاژمێرە. هەنگ! بەڵێ. باشە ئەزانی هەنگ چی دروسەکا؟ شیلە. شیلە! شیلەی گوڵەکان ئەمژێ و ئەبێ بە چی؟ هەنگوین. هەنگوین! ئەی ئافەرین هەر بژیت. هانا. بەڵێ. دە شتێکم پێشکەش کە دەی. گۆرانی. دە بۆم بڵێ. پشیلەی جوان و خرپن. ئەدی بۆ بڵێ. پشیلەی جوان و خرپن خێرا وەرە بۆ لای من پشیلەی جوان و خرپن خێرا وەرە بۆ لای من دەبڵێ میاو دەبڵێ میاو شیرم هێنا لە بری ئاو گۆشتی زۆرمان لێناوە بەشی تۆشم داناوە گۆشتی زۆرمان لێناوە بەشی تۆشمان داناوە تۆ بڵێ میاو تۆ بڵێ میاو میاو. میاو میاو ئافەرین یەسە بڵێ قایمی بۆ لێبەن هەر بژی دەست خۆش مەهناز بەڵێ چۆنی باشم باشی باشم مەهناز بەڵێ بۆ تۆ لە پۆلی چەنی؟ ئێ دەرچم بۆ دوو. ئەی دەرەچی بۆ پۆلی دوو؟ بەڵێ. ئەی ئافەرین ئەدی ئەوە جانتاکە و ڕەسمی چی تیایە؟ ڕەسمی گوڵ. گوڵ ئەی ئافەرین مەهناز. بەڵێ. با پرسیارێکت لێ بکەم. بەڵێ. ئێستا هاوڕێکە و گۆرانی وت بەسەر چییە؟ بەسەر پشیلەیە وایە؟ پشیلە. باشە لە گوندەکەی ئێوە سەگ و پشیلەی لێیە؟ بەڵێ. باشە ئەی تۆ بە بەرد ڕاویانە نێی؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی گوناحن. لەبەرئەوەی گوناحن. ئافەرین. مناڵان ئەبێ ئازاری ئاژەڵەکان بەن؟ نەخێر. نابێ ئازاری ئاژەڵان بە. باشە مەهناز. بەڵێ. تۆ ئەگەر ئاژەڵێکت بینی لە دەرەوە سەگێ یان پشیلەیەک تینووی بوو یان برسی بوو چی ئەکەی؟ ڕەگە چم بۆیان دانێم. ئەبێ خواردنیان بەیتێ، ئەبێ ئاویان بەیتێ، لەبەرئەوەی وەرزی هاوینە ئێستا گەرمە ڕەنگە ئاو کەم بێ، ئەبێ ئێمە خواردن و ئاویان بەینێ بۆ ئەوەی ئەوانیش برسیان نەبێ، وایە مەهناز گیان؟ وایە. ئافەرین. مەهناز. بەڵێ. ئەدی کەڵەشێر ئەڵێ چی؟ قوقوقوقو. ئافەرین قوقوقوقو. ئەی بزن؟ مێ. مێ مێ وایە. باشە تۆ چ ئاژەڵێکە زۆر خۆشەوێ؟ پشیلە. پشیلە. ئێ ئەو گۆرانیە ئەزانی کە ئەڵێ با لە خەوە تەمەڵە پشیلەی سەر مەنجەڵە. ئەوە ئەزانی؟ نەخێر. ئەی چ گۆرانیەکە زانی بۆم بڵێی؟ گۆرانی سمۆرە. سمۆرە؟ ئەی گیان من وتم سمۆرەیە زانی؟ بەڵێ. دە گۆرانیەکی سمۆرە بۆ بڵێ. سمۆرە کلکی زەردە چاوی جوانە بێگەردە گوێی کوتەڵ پشتی بڕ وریایە فێڵ زۆرە دە بە دانە تیژەکانی دەتوانێ ئێسقان ببڕێ. ئەی سمۆرەی دارەوان. دارە گوێز خۆشە بۆ دستان ئی زل بزل. ئی زلزل بشارەوە. بشارەوە بیخە کونی دارەوە. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ ئەم هاوڕێمان. هەر بژی دەست خۆش. نما. بەڵێ. چۆنی؟ باشی. باشی؟ سەیری ئەو قژە ڕەش و جوانانە نمە گیان. نما. بەڵێ. لە پۆلی چەنی؟ دەرچووم بۆ پێنج. دەرچووی بۆ پێنج. ئەی ئافەرین هەر بژی. نما. بەڵێ. گۆرانیەکم بۆ ئەڵێی؟ وەڵا با مەتەڵ بێ. مەتەڵ با مەتەڵ بێ فەرموو. ئەوە چیە قاچی نیە و هەڵەپەڕێ. قاچی نیە و هەڵەپەڕێ تۆپ. نا. تۆپ نییە هەورە. نا. ماسیە. نا. کەروێشکە. نا. ئەی چییە؟ گەنمەشانیە. چییە؟ گەنمەشانی. ئا گەنمەشامی ئێ یەک چەپڵەی قایمی بۆ لێبە. هەر بژی نمە گیان. ئەیمەن. بەڵێ. ئەیمەن چۆنی؟ باشی. باشی؟ ئەیمەن لە پۆلی چەنی؟ لە پۆلی یەک. لە پۆلی یەک ئەی ئافەرین حەزەکەی دەرچی بۆ پۆلی دوو؟ بەڵێ. ئێ کەواتە ئەبێ وانەکانت بە باشی بخوێنی ئەبێ سەعی باش بکەی ئەبێ گوێ لە مامۆسا بگری ئەبێ گوێ لە خێزانەکەو بگری باشە؟ باشە ئەیمەن گیان؟ بەڵێ. ئەیمەن؟ بەڵێ. گۆرانی ئەزانی؟ بەڵێ. ئەدی گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. مۆرێ گەرێ من نەپۆلی شەپێ من خنجیلە و ئێسک سووکە. هەزارەی بۆ چووکە. هێندە کارا و چاپووکە. یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. هەر بژی دەست خۆش. شێنێ بەڵێ. چۆنی؟ باشی. ئەحواڵت چۆنە؟ باشی. باشی؟ شێنێ گیان تۆ لە پۆلی چەنی؟ حەوت. حەوت؟ بەڵێ. ئەی ئافەرین یەعنی تۆ لە گوندەکەی خۆتان ناخوێنی وایە؟ نا. ئێ ئەی لە کوێ خوێنی؟ لە واژە. لە واژە. ئێ شێنێ بەڵێ. تۆ هاوڕێی ترێ هەیە کە بەیەکەوە لە واژە بخوێنن؟ بەڵێ. کێیە؟ ئاڤان. کێ؟ ئاڤان. ئێ ئەی بە چیە ڕۆن بۆ گوند بۆ واژە؟ بە سەیارە. بە سەیارە. ئەی ئاگاتان لە یەکتریە بێ؟ بەڵێ. ئەی باشە ئەو ڕۆژانەی کە بەفر و باران ئەبارێ جلی گەرم لەبەرەکەن یان جل زۆر لەبەر ناکەن؟ جلی گەرم. بۆچی؟ بۆی سەرمامان نەبێ نەخۆش نەکەوین. ئافەرین بۆ ئەوەی سەرمامان نەبێ وایە؟ ئەی باشە تۆ خوشک و برای هەیە لە خۆ بچووکتر بێ؟ بەڵێ. کێ؟ ئەنەس و ئیلاس. ئێ ئەی هاوکاریان نەکەی لە سەعی کردنا؟ بەڵێ. زۆر زۆر باشە پێویستە ئەو کەسانی کە خوشک و برای بچووکیان هەیە لە خۆیان بچووکتر هاوکاریان بکەن باشە شێنێ گیان؟ بەڵێ. شێنێ؟ بەڵێ. گۆرانی ئەزانی؟ نا. ئەی چی ئەزانی؟ مەتەڵ. مەتەڵێکم بۆ بڵێ. کابرا 250 پێ چۆن ئەیکا بە 500؟ چی؟ کابرایەک 250 پێ چۆن ئەیکا بە 500؟ چۆن ئەیکا بە 500؟ بەڵێ. کۆیەکاتەوە و خەرجی ناکا؟ نا. سفری بۆ زیاکا؟ نا. ئەی چییە؟ ئەیخاتە بن ئاوێنە. ئای ئافەرین یەک چەپڵەی قایم بۆ شێنێ گیان. سۆلی چۆنی؟ باشی؟ لە پۆلی چەنی سۆلی؟ لە پۆلی یەکم. لە پۆلی یەکی؟ بەڵێ. باشە تۆ هەموو کاتی ئەوە پاک و خاوێنی؟ بەڵێ. ئێ باشە مناڵە بێ جلەکانی پیسکا؟ نا. ئەی باشە تۆ چیەکەی وا پاک و خاوێنی؟ خۆم ئەشۆم. خۆ ئەشۆی؟ بەڵێ. ئەگەر ئێمە خۆمان نەشۆین چیمان لێیەت؟ چڵک نەبین. چڵک نەبین بۆنی پیسمان لێیە جلەکانمان پیسە بێ وایە؟ بەڵێ. ئەی ئافەرین باشە سۆلین. بەڵێ. ئەوە ئەو شتانەی دوامانەوە چیە قساکەن ئەڵێ قێ قێ قێ؟ ئەو مراویە. مراوی؟ بەڵێ. ئێ ئێوە مراویتان هەیە؟ نا. ئەی چیتان هەیە لە ماڵەوە؟ مانگامان هەیە. ئۆ مانگا. ئینجا مریشکیشمان هەیە قازیشمان هەیە. قازیشتان هەیە؟ بەڵێ. ئەدی مانگا ئەڵێ چی؟ مۆ. مۆ هەی ناماخوا مانگا؟ نا. ئێ ئافەرین یەک چەپڵەی قایم بۆ سۆلی گیان. هەنسک؟ بەڵێ. چۆنی؟ باشی. باشی؟ بەڵێ. هەنسک گیان؟ بەڵێ. ئەو تۆ لە پۆلی چەنی؟ شەش. لە پۆلی شەش. ئەی خۆ ئامادە کردووە ساڵێکی تر دەرچی بۆ پۆلی حەوت؟ بەڵێ. ئافەرین. باشە هەنسک؟ بەڵێ. گەشتیار و شتی وا لە وەرزی بەهار و ئەوانە یەن بۆ ئەم ناوە بۆ سەیران؟ بەڵێ. ئێ ئەی باشە ئەم ناوە پیسەکەن؟ نەخێر. ئەی تۆ ئەچی بۆ گەشت و سەیران؟ بەڵێ. ئەی باشە ئەو پاشماوانەی کە پێتانە خۆڵ و خاشاکەکە لە سەیران چی لێکەن؟ ئەیکەینە عەلاگەی خۆڵۆ. ئەی دوایی؟ فرێیەین. فرێیەن لە کوێ؟ لە سەتڵی خۆڵە. ئەبێ بیکەینە ئەو شوێنانەوە کە گونجاوە بۆ خۆڵ ڕشتن وایە؟ وایە. ئافەرین هەنسک گیان. هەنسک؟ بەڵێ. چی پێشکەشەکەی؟ گۆرانی. گۆرانی؟ بەڵێ. دە گۆرانیەکم بۆ بڵێ. قوتابی ژیر ئێمە قوتابی ژیرین خاوەنی هۆش و بیرین شاگردی ڕێ ڕووناکین وێنەی بەرز و دڵپاکین خامە و کتێب و دەفتەر هەرسێ دەخەینە سەر سەرپێ فێر دەبین زانستی ڕەوشتی جوان و بەرزی. ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبە. با بچینە لای ئەیاد گیان ئەیاد بەڵێ. چۆنی؟ باشم. ئەی کە جوانە ئەیاد ئا. تۆ نەچوویتەتە قوتابخانە وایە؟ ناڵە. ئەی حەزەکەی بچی؟ ئا. بۆچی حەزت لە قوتابخانەیە؟ چونکە لەوەی تەلەبەی تیایە. لەبەرئەوەی خوێندکاری تری تیایە تۆش ئەتەوێ فێری زانست و زانیاری بی وایە؟ وایە. کەواتە تۆش ئەبێ وەکو هەریات میوە زۆر بخۆی ئەبێ خواردن بخۆی ئەبێ سەیری فلم کارتۆن کەی ئەبێ وەرزشیش بکەی باشە؟ باش. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ یاد گیان. مناڵەکان؟ بەڵێ. ئەزانی من ئەمڕۆ زۆر زۆر دڵخۆش بووم لەگەڵ ئێوەیا بڵێن بۆچی؟ بۆچی؟ لەبەرئەوەی شتی زۆر خۆشتان پێوتم مەتەڵی زۆر خۆش گۆرانی زۆر خۆش زانیاری لەسەر گوندەکەتان زۆر خۆش بوو من سوپاسی ئێوەکەم کە ئەمڕۆ هەمووتان لە بەرنمەیە ئامادە بوون بەو هیوایە بکە دەرفەتە بێ و جارێکی تر بێمەوە بۆ لاتان باشە؟ بەڵێنم پێیەن کە تەنیا خەریکی وانەکانتان بن خەریکی ئایپاد و مۆبایل و شتانە نەبن؟ زۆر باشە من کۆتاییم بە بەرنامەکەم هێنا هەتا گوندێکی تر و سەردانێکی تر بەخواتان لەسپێرم خواتان لەگەڵ خواحافیز.